درنگانێکی شەوی 16 مانگی ئەیلولی رابردوو، شەڕێکی نەخوازرا و کارەسادبار لە نێوان هێزە چەکدارەکانی عراق کە پێک هاتوون لە سوپای عێراق و گروپە میلیشیاکانی دەستەی 8 شەعبی و 8 تورکمانی و چەند هێزێکی دیکە لەگەڵ هێزە کوردیەکان ڕوویدا کە بەهۆی ئەنجامەکانی ئەو شەڕە و تاوانەکانی هێزە عێراقیەکان ئەنجامیان داوە ڕۆژەڕەشەکانی خەڵکی خورماتوو دەستی پێکرد. قایمقامی خورماتوش بە دیار گوێگرتن لەو تاوانانی لە قەزاکەی کراوە بەم شێوەیە وەصفی کارەکانی 8 شەعبی دەکات. بە درێژایی مێژوو خورماتوو کارەساتی وا لە خورماتوو ڕووی نەداوە. من پێم وا بێ دوای کارەساتی هەڵەبجا و دوای کارەساتی ئەنفال کارەساتی خورماتوی کێکە لەو کارەساتانەی کە لەو ئاستەدایە. کارەکانی 8 شەعبی لە خورماتوو دژ بە کوردەکان هیچ یاسایەکی نێودەوڵەتی و تەنانەت عێراقیش قبولی نییە. بۆیە پسپۆرێکی یاسای نێودەوڵەتی دەڵێت دەتوانرێت بەو تاوانانە حکومەتی عێراق بدرێتە دادگایەکی نێودەوڵەتی. ئەگەرچی عێراق ئەندام نییە لە نظامی ڕۆما، بەڵام ئەکرێ لە ڕێگەی جوڵاندنی و کەیسەوە لە ڕێگەی دەستگا نێودەوڵەتەکانەوە لە ڕێگەی پەرلەمانی کوردستان و بتوانێت تەشیعێک دابڕێژێەوە لەوێەوە. مەسی قەزای باڵامان هەیە لە هەرێمی کوردستانەوە، وێدایە ئامان هەیە ئەکرێ ئەو تاوانانە چونکە تاوانەکان پڕ بەپێست لە ئاستی جینۆسایدن بەرقەرارە. پەرلەمانی کوردستان نیش دانیشتنێکی تایبەت کرد بە خورماتوو، واش بڕیارە لیژنەیەک لە نوێنەرانی پەرلەمان پێک بهێنرێت و سەردانی شارۆچکەکە بکەن. ئەو لیژنەیە پەرلەمانی کوردستان لەم هەفتەیە بڕیاری بۆ ئەدات و دەنگی بۆ ئەدرێ بۆی دەست بەکار بێ و بەداخەوەیەکێک لە گرفتە سەرەکیەکانی ئەو لیژنەیە ئەوەیە ڕەنگە نەتوانێت ڕاستەوخۆ لە ناو خورماتوو بتوانێت لێکۆڵینەوە بکە. بە پێی ئامارەکان و پاش ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر و بەهۆی تاوانەکانی 8 شەعبی لە خورماتوو 9 هاوڵاتی شەهید بوون کە حەوتیان پێشمەرگەن. 115 کەس بریندار بوون لە هاوڵاتی مەدەنی و پێشمەرگە. زیاتر لە 3150 ماڵی هاوڵاتیانی کورد تاڵانکراون. 53 خان و دوکان و کارگەش تەقێنراونەتەوە. 530 خانووی هاوڵاتیانی کوردیش لەگەڵ دوکان و مارکێتی گەورە سوتێنراون. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.